هاتنە خوارێ، ئافرەتەک لەوێ بوو لە خۆی دەدا. لە خۆی دا گۆتی ئەی هاوار، گۆتی مندارم. بە بێ ئەوەی ڕاست خۆم فڕە دا لەو بەردەی چوومە خوارێ. گۆتم چیە خوشکم؟ گۆتی مندارم. پێم زەوت نەدەبوو، دەیویست خۆی ئینتحار کا لۆ ناو ڕووبارێ. سەرەتا بەخێر بێ. لە دوو تڕومبێلەکە نەدەڕۆیشتم، تڕومبێلەکە لە خوا لە سۆران دەهات، ئەمن لە لای خەلیفان دەهاتم. ئا لەوێ دیتم سەیارەک ئەلێرە ڕۆیشت، بەس light ی پشتەوەی دیار بوو. یانی بە ئاراستەی ئۆتۆمبێلەکە هاتی؟ دەهاتم بەڵێ. دیتم light ەک لێرە چووە خوارێ، من گوتم کاکە سەیارەک ڕۆی. گوتمە برایەکەم، گوتیان کوو چووە؟ برازایەکەم سەیارەی داوە، یەکسەر ڕایگرت و هاتینە خوارێ، هاتینە خوارێ ئافرەتەک لەوێ بوو لە خۆی دەدا. لە خۆی دا گوتی ئەی هاوار، گوتی مندارم. ئەمیش ها یەکسەر بە بێ ئەوەی ڕاست خۆم فڕە دا لەو بەردەی چوومە خوارێ. گوتم چیە خوشکم؟ گوتی مندارم. پێم زەوت نەدەبوو، دەیویست خۆی ئینتحار کا لۆ ناو ڕووبارێ. وەڵا ئافرەتەکەمان گرت، برازایەک و برایەک و ئامۆزایەکم لێم گوتم چیتم لۆ فڕە دەم؟ چیتەکەم لۆ فڕە دەم؟ وەڵا ئافرەتەکەمان بەسە هێخست، ها. دم و چاویشی بڕێک بەخیم لایەزالەوە خینەکەش بریندار بوو ئەویش بریندار دم و چاوی بریندار بوو نەدەهاتەوە پێم زەفت نەدەبوو هەر لۆ ڕووباری دەڕۆی هەر دەیگوت مندار وەڵا بە هەر حاڵ کوی هەبی زەفتم کرد گرتم بە پشتێنی بەستین هەر لێرەدا بەسەم هێخست وەڵا بەسەم هەر لێرە لێرەدا بەسەم هێخست نامە لێرە دوای لۆ لای شوفێرەکەی چوو شوفێرەکەش لەوێ نەفەرێش تر لەوێ نە من دەناسی ئەویش بە قایشی هینابێ دەرێ شوفێرەکەش پەڕی بوو لە ناو سەیارەی. ئەو کەوتبووە ناو ئاوەکەوە نیە؟ کەتبووە ناو ئاوەکە، گوتم کاکە کا سەیارە، گوت سەیارە سێ منداری تێدایە، سەیارەکەم ڕۆیشت. وەڵا شوفێرەکەمان بردە خەستەخانەی ئافرەتەکەشمان دەستملی. برینەکەیان چۆن بوو؟ وەڵا برینەکەیان ئیعتیادی بوو، سووک بوو، هەر دم و چاوی ئەوا تەقریبەن. برینەکان زۆر سەخت نەبوو. ئەمە شوێنی ڕووداوەکەیە، ئافرەتەکە لە کوێ بزەبت؟ ئافرەتەکە لای ئەو دارە بوو. ئا لەسەر لێواری ڕووبارەکە. لەسەر لێواری ڕووبارەکەی، تەقریبەن خەریک بوو یانی خۆی دایەتە ناو ڕووبارەش. ئەگەر نەگەیشتبانێ لەو کاتەی تەبعەن ئەگەر ئەمە نەگەیشتبانێ خۆی ئینتحار دەکرد دەچوە ناو ڕووبارێ لەبەر مندارەکە.